بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين نبينا محمد وآله وصحبه أجمعين. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. رب اشرح لي صدري ويسير لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الحزن إذا شئت سهلا. بینرانی عزیز و خوشویست، السلام علیکم و رحمت الله و برکاته. لسرتا دا خومن بخوش حال دزانین که لبرنامه چشه خیزان و خیزان لرمزان دا بیگ دا گینوا. برزان و خوشویستانم دیار گورانکاری خیزانی لمنگ رمزان دا زور زور گرنگه که چون بتوانین زال بین بسر گرفتاری و چشکانی نیو خیزان دا. دیار رمزان زنگی آگا دار کردنو و بیداری مرو و کانه لیازده منگی را بردوی گرفتاری و چشکانی نیو خیزان و هر وها چشکانی عبادت داری، چشکانی خیزان داری با بخودا چونوا با اوی که برنامه دار رجیه که توکمه لجیانی خیزانی خوی اناب کن با مرو و کان زور زور گرنگه لیازده منگی را بردو بر ریتمی کاتون ببی اوی که هیچ او رگلا دوار روزو لرا بردوی خویان بدن و بزنن که آیا چیان کردوا و هر وها جیانیان بچی شوازیک بردو تشر سر آیا چی چشو گرفت یکیان لنیو خیزانه بو بو ای بتوانن که چار سری بودا بنین و لگرفت و چشکانی نیو خیزان دا بتوانن حل و چار سری بودا بنین و رزگاریان ببین لگرفتاری و نهامتی و چشکان دا بوی دلین با ایما رمزان بکین درفتی اوی که لگرفتاری و نهامتی و چشکان دا رزگار من ببین بوی العلقی امرو دا دمانوی باز لو بکین براستی کم خیزان لرمزان دا چون بتوانید که گرفتاری و چشکانیان چار سر بکن بوی منگی که درفتی که حلی که رخصا و بو اوی که بتوان رید رزال بن بسر چشو گرفته کن دا لهمون روی که و انسان بخودا چونوا آوردانه و لیازده منگی را بردو دا بزانین که ایمه چی من کردوا واروها او خالانی که چاکن چاکتریان بکین اوی که خرابن دستی بخین سرو خالی چاکو باشو کرداری باشی لجه داده بنین و کردار ناشیا و ناشیر نکن لبازنی خیزان داری دا فره بده ندر هر وکو باس من کر گوت من رمزان زنگی آگه در کرنوی مرو وکانه با اوی که بیدار ببنوا لیازده منگیر را بردو دا او رگ لجیانی خوتانا بدنوا او ریتمهی که هنو تانا بس شوازه که اگر چاک با اوی که چاک تریب کن واروا اگر خراپ بتوانن بیگورن خراپ که لخراپ و با چاک کردن لگل خیزان دا بای زور زور گرنگ ایم وکو مسلمان و بروادر براستی گرنگ که بزنین لدوا ل روزی دوینه و کتی من کرد و با اوی که دهاتو من و کدوینه نبی لخراب کاری دا لگرف تاری دا لنخوش کن دا لنخوشی جیانی خزانی من دا بای پیغمبری نازدار افرمی علیه ساسم مسلمان دو روزی و که یک نیه براستی ابی بیانی زور زور چاک تر بید لرابرد و که دا اگر دو روزی و که یک بی اما کسی که دور راو براستی لجیانی خوی دا بای گرنگ که اما بتوانین زال بین بسر چشو گرفت کانی نو خزان دا انجا بر رزان خاله که تر هی که من دمیو باسی تیداب کم لنیو بازنی خیزان دا ایمه چی بکین دست خوشی کردن زور جار منو تو مل برنامه کانی تر خودی انسان ضعیفه بقسی یک دلی خوشه بی بقسی یک دلی اشکه زور زور گرنگه ایو بکمی مزانن اگر دست خوشی یک بزی یک خنده یک لگل هاو سرتان لگل منالکان تانا بیکن بکمی مزانن بوی دست خوشی کردن لیک تر سپاس کردن لدیاری یک تر وار و لارکو مافکانی بسرتان و بباشی جیب جیب کن ام قصه وکو تیدا باسم کر براستی بکمی مزانن زور زور گرنگه دست خوشی کردن ل بونمونه با ایمه نمونه یک بینینه و اگر بیتوم ام آفرتا لچشتی اواری خوانی برمانگ رمزانه چشتی که آماده کردوا زور پیویسته که ام پیاو دست خوشی لحاف سرکی خوی که تو دست خوشی بکم مزانه اگر دست خوشید کرد لحاف سرکتا زور گرنگه که ام حاف سره دست وستان دانه نیشه اگر پیاو که دست خوشی لحاف سرکی کرد دستت خوش بی اما چشتی که بتام بو زور نایب بو اما هر دستی تو دادید ام دست رنگینی زور گرنگه بلان پیویستش که آفرتکش دوباره دست خوشی لجوه دوماندو بونی پیاو که پیویست پی بلد به ام پیاوی خوی دستی توش خوش بید اگر تو جهدت نکرده یا توش پیداد نکرده یا امش نمانه توانی با شوازی آماده بکین ایو ببینین تی کلکش یکی چند گرنگ دروز بوله گلی یک ترده دست خوشی پیاوی که لچشتی به تامی هاو سرکی وار و حالا پاشند دست خوشی افرتکش لجهد و مندوبونی پیاوی که چند گرنگ یعنی تو ببینین تی کلکش یکی بختوری خوشویستی مهربانی لگل یک تر دا درسته بیم ام پر جینی خیزانه براسی ارازی تو بگل و گلزاری بون خوشی لیک تیگیشتو ام حوصرانه لدستی یک تر دا حساو ابن لگل یک تری دا چاکو پاک ابن براسی گرنگ وکو باز من کر گوت من لبرو خودی انسان ضعیفه به قصد دلی خوشه بی وروا بقصه یک دلی اشکه تو چون بتوانید ام درفته بدوزی تو چون بتوانی ام هنره
ام اتکیتا ام لزانی نبدوزی تو که بتوانی دلی ها سرکتی تی داخوش کی اویان زور گرنگ به همان شوم لرد فعلی چاکه کی او دا که ها سرکت دوباره با دلی پیاوکی خوش که اگر او سپاسی کرد بانگ او بیدنگ بی بیک و بتوانن که ام دزبارگیری جوانه را بگرن لگل یکتر دا بیک و بتوانن که ام خوشویستی هم گرنگ بخنه بازنی جیانی خیزانی خوان با بازنی جیانیان پر بید لخوشی و خوشگزرانی و لیکتی گیشتی و خنده بارانی بجی بیلن ام همو گرفتاری و نخوشیانی که لرابر دودا بوا ببینن ام همو چش خیزانی ام همو گرفتاری خیزانی ام همو لیکتر ازان و لدز یکتر بیزار بونو حال جیرانی حساوی جیان لنی و بازنی خیزانه اول رابر دودا بینی تن که چه سودی لما بینی و زور گرنگ که بیکو بتوانن ایو دز بارگری رامالینی همو چشو گرفتکانی نو خیزان بن ایو بتوانن پرژین لدوری خیزانه که تانا دروست کن که ام پرژین هموی لیک تگیشتو بی گلو گلزاری بون خوشی خوشویستی بی لگل یکتری دا ام جار بانوری خندکان بی لگل یکتر دا ایو بزو خنده بخنه سر لیوی یکتر وکو با اسمان کر برون لمی جودا بی خوین و هیز گرفتاری و چشک نبو تمایی اوی که کسا که تیدا لجیان دا سر کوتو بی یان دلی پی آسوده بی بله گرفتاری و چشم مای درمانی آسوده ی دل لینه و خیزان دا مای تکسونی شیرازی خیزان و حلوشانه و خیزان لینه و بازنی خیزان دا بوی گرنگ که براستی او دستخوشی لکاره چاککانی یک ترتان کن بکمی مزانن سپاس گزار بن لبوم هر زوده هر مندوبونه که پیاوکه کردی یا خود اوتا عفرته که با پیاوکه خویده که زور زور گرنگ لگل یک تر دا بتوانن ام سپاس گزاری لگل یک تر دا برپاپ کن ام خنده آمیزی لگل یک تر دا براستی زور زور گرنگ خوشویستی در برین با یک تری اما اوکو باس من کرگوت من بکمی مزانن بقصه یک باورتان هبه ابیت تشجیع مایی اوی که کارکان لنه و بازنی خیزان دا جوان تر ببه با یقصه یعنی تشجیع چاک تر ببه بلا اگر هر کاری چاک کرو هیز دست خوشی اگنه بو هیز خوشویستی در برین اگنه بو لکار چاک که دا دلنیا من کسا کش ام هاو سره به تعقد دا بید لوی که لرا بردو دا کردویتی او به نسبت دست خوشی خاله کی تریان بر زانم زور زور گرنگه ایو لم رمضان دا وکو باس من کر بو به خدا چونه قران بکنه به هری دلتان قران بی خنه باز نی جیانی خزانتن او کسانی که جیانیان به اساس قران رگ دخن جوان ترین دست به کی جیانیان دست به کردوا جوان ترین خوشویستی جیانیان دوزی و تو توانی و یانه زال بن بسر چشو گرفته کند اگر هر سند گرفتو چشه ان زور به براستی توانی و یانه که زال بن بسری ده زور به باشی بتوانن گرفتار و چشکان دست نشان کنو و بسری شی ده زال بنو چاری بو بدوز نوا ده زانن چه او کسانی وکو گوتمن که قران یان کردو ته اساس جیانیان که هنگا و کانی جیانیان لگل نبی پیغمبر خوا علیه الصلاۃ والسلام رگ یکسانه اوانه توانی ویانه که براستی بسر ام جیانه گرفتاری ناخوشی نیو خیزان دا زال ببن برون ای ول داتا کان سیر کن من زور بوردی کاتی اسم داتا کان سیر کم ام همو گرفتاری و ناخوشی چه شی خیزان یکان کر رو دم انجا هر لجیاب نوا هر لیدان و یا خود دتون دو تیجی کردن برام بر بخیزان و لنو مال دا یا خود لا سر دروز بونی من علا کانو همو امانه دور بون لیاسه قرآن بوی امشتیان بسر هاتوا اگر ایمم ام قرآن بکینه کتلوک و حیاتی جیانی خومن بخینه بازنی جیانی خومن هر لهنگاوی کمی جیانی هاو سر جیریا انجا دواتر لبو خیزان براستی اما وایلی دید که ام خیزانه لدستی یکتر دا حساو بن براستی ببیت مایی آسوده و خوشی خوشگزرانی لجیانیان دا امانه زور آسوده دا بن لگل یکتر دا بویم من دلم او کسانی که دوریشن لقرآن او کسانیشی که قرآنیان بجهشتوا یا سه قرآنیان بجه بجه نکردوا لنو خیزانده نخوشترین و گرفتارترین و تنگترین و تاریکترین جیانیان هی لنو خیزانه برون ایو داتا کام ببینن ام همو جابونه و خیزانیان ایو ببینن بپنجه دست دست مرده اگر کسی پابندی قرآن به پابندی اسلام به بپنجه دست دست مرده اگر چشه خیزانی هبه او ایتر هموی لوانه و رنگ داده و که دورن لقرآن براستی بویا گرنگه که امام دوباره بگرین و سر امیاسا راست و درست جوانه قرآن پیوست من باید که دوباره بیخینه و بازنی خیزانی خو من بازنی جیانی خیزان من منالکان من وروا خیزان من آویتی جیانی قرآن و یاسه قرآن کین لوه و دتوانین مانای جیان لوه و دتوانین دست بیکی جیان لوه و دتوانین زوانی کانی جیان لوه و دتوانین خوشویستینه و خیزان هر لوه شو دتوانین لیک تگیش تو متمانین خیزان دوباره به دست دینینه و بوی بر رزانم اما زور زور گرنگه براستی من زور دمیوه که تأکید لوه بکم و شیرازی تک چونی خیزان آلوزی و برنامه حرمان چکانی نیو خیزانی امرو من هموی بحکمی اویه که ایمه دورین لقرآن بویا گوت من ایوه قرآن بکنه بهاری جیانی خیزانی تن ایوه قرآن بکنه یاسای جیان تن دلنیابن لوی که جوان ترین و پاک ترین و باش ترین
بەرهەمتان پێشکەشەکات و هەروەها لێک تێگەیشتوویەکی زۆر زۆر جوانتان پێشکەشەکە. خاڵێکی تریان بەڕێزانم، زۆر زۆر گرنگە کە هەر لە مانگی ڕەمەزانە ئێوە دووبارە بۆ بەخۆدا چوونەوەمان، وەک باسمان کرد لە بواری ئیمانداری، لە بواری کێشەی خێزانداری، بۆ بەخۆدا چوونەوە بۆ ئەوەی کە بتوانین دەست بخەینە سەر گرفتاری و کێشەکان و چارەسەریان بۆ دابنێین. لێرەوە زۆر زۆر گرنگە ئێمە کە هەر خەفەت و گرفتاری و هەر ناخۆشیەکانی یەکتر نەبینین. ئەمە خاڵێکی زۆر بێئینسافیە کە ئێستا لەنێو خێزانەکانە هەیە. بۆی ڕۆژێ یەکێ لەم خوشکانە پەیوەندیە کرد، باسی لەوە کرد مامۆستا، هاوسەرەکەم پیاوێکی زۆر چاکە، زۆر باشە، زۆر بەڕێزە، لایەنی دینداریەکەی چاکە. خاڵێکی زۆر بەسیتی باسە کرد، بەس مامۆستا من لەم خاڵی زۆر زۆر بێزارم، لەم کێشەی زۆر زۆر، کە شتێکی زۆر زۆر بەسیت بوو. باشە تۆ ببینم لەم هەموو شتانەی تر کە من بۆم باس کرد، ئەنجا کە من پێم وت ئەو جا باسی کرد، وتم باشە پیاوەکەت لە بواری سەخیداریەوە چۆنە، وتی زۆر زۆر چاکە، وتی خۆشەویستیم بۆ دەرە ڕێلانی دینداریەکەی زۆر زۆر چاکە. خاڵێکی ضعیفی تێدا باسەکرد تەنها ئەوەیە بینی. بەڕاستی ئەمە ئینسافیە، بێئینسافیە. پێویست دەکات کە لە مانگی ڕەمەزانە بەخۆدا بچنەوە، هەر کەم و کوڕیەکانی یەکتر مەبینن، ئێوە بزانن کە دەستخۆشی لە چاکەکانی یەکتر بۆ تەشجیعی زیاتر، بۆ هەنگاو و جوهدی زیاتر کردن بۆ کاری چاکە لە نێو بازنەی خێزاندا. بۆیە پێویستەکە بەڕاستی ئێمە هەر کەم و کوڕیەکانی یەکتر نەبینین. ئەنجا کە من پێڵێم خوشکی خۆم، ئەی باشە تۆ ئەم هەموو کردارە جوان و چاکانە ڕۆژێ لە ڕۆژان دەستخۆشیت لێ کردووە لە هاوسەرەکەی خۆت، تەشجیعت کردووە لەسەر ئەم کردار و ڕەفتارە جوانانەی کە بوویەتی تۆ هاتووی تەنانەت ئەم خاڵە باسەکەی بۆ ئەوکە لە پاشاندا ئەم پیاوەیە بێتاقەتە بێ لە سیفاتە جوانەکانی تریشی بەرامبەر بەم هاوسەرە. لەبەرەوە دەڵێ ئافرەتێکی بێوەفایە، بۆ نمونە ئەم هاوسەرەم هاوسەرێکی بێوەفایە، بۆ لەبەر ئەوەی کە ئەم هەموو کردارە جوانەی من لە ڕابردووە کە کرداری جوانە هەیە، ئەمانە نابینێت دێت دەستە خاتە سەر ئەو شوێنەیە کە خاڵێکی بچووکە کە ئێمە هەمومان بای خۆمان کەم تەرخەمیمان هەیە و وهروەها کەم و کوڕیمان هەیە لە ژیانە. هیچ ئینسانێ لە ژیانی خۆیان متەکامل نییە، هیچ ئینسانێک ئەگەر بڵێت من هیچ کەم و کوڕیەکم نییە شتیوانیە. بۆیە پێویستە کە ئێمە بەڕاستی خاڵە ئیجابیەتەکانی یەکتر ببینن، ئەو کەسانە جوانن، ئەو کەسانە چاکن، ئەو کەسانە پاکن کە چاکە و باشەی یەکتر دەبین و دەستخۆشی لە چاکەکانی یەکتر دەکەن. بۆیە ئەم خاڵەیە تێیدا لە بیر مەکەن بۆ ئەوەی کە مانگی ڕەمەزان بە هەل بزاندرێ، وهروەها بزانین کە ئەو کێشە خێزانیانە ئێمە بتوانین لە مانگی ڕەمەزان ببێتە مای زەنگی ئاگادارکردنەوەمان لە گرفتاری و کێشە خێزانیەکانی کە ئەمڕۆمان. بەڕاستی موسڵمانان ئەبێ قودوە و پێشەنگ بن لە هەموو بوارەکانی ژیاندا، ببنە قودوە و پێشەنگی ئەوەی کە چاکەکار بن، واروا دەستبارگر بن، واروا کەسانی تر چاویان لێ بکەن. ئەم ژیانی ئەم دنیایە ئەوە ناهێنێ، وەکو تێیدا باسمان کرد، بەڕاستی ژیانی ئەم دنیایە سەفەرێکی کورتە. بۆیە دەستکەوت و فەوز و بەدەستهێنانی جوانترین دەستپێکی ژیان ئەوەیە کە ئینسان بتوانێت پاکترین و چاکترین کردار و ڕەفتاری جوان پێشکەش بکات، ئەنجا بە دینەکەی خۆی، ئەنجا بە خێزانەکەی خۆی، ئەنجا بتوانێت کە لە دەستی یەکتردا حەساو بن. ئەنجا بڕێزان مرۆڤی بڕواداری چاکەکار دەبینیت کە پێش بڕچێ دەکات لە چاکەکردندا، پێش بڕچێ لە چاکەکاریدا دەکات. مرۆڤی بڕوادار وایە بەو شێوازە پێش بڕچێ دەکات لە چاکەکاری و لە ئەوەی کە بتوانێت کە خێزانەکەی خۆی تێدا ئاسوودە بکات. یوسارعون فی الخەیرات، بەڕاستی مسابقەیانە، بەڕاستی بەخێرایی دەیانەوێکە خێر و چاکە و پاداش پێشکەش بکەن بۆی کە خێزانەکانیان لە دەستیان ئاسوودە بن، بۆی کە بتوانن ئەم خێزانە باشترین دەستپێکی ژیان لەم ڕۆژگارە شلەژاوەی تێکەڵکێشە ناخۆشی کە ئێستا تووشی گرفتاری نێو خێزانەکانی ئێمە بووە بتوانن دەستپێکی ژیانی جوانی تێدا فەراهەم بێنن. بۆیە خوای پەروەردگار لێرە ئەفەرمێم، و من ئایاتیه ئەن خەلەق لەکم من ئەنفوسیکم ئەزواجا لیتەسکونوا ئیلەیها و جەعەل بەینەکم مەوەددەتە و ڕەحمە ئین فی ذلیک لەئایات لیقەومی یەتەفەکەرون. بڕاستی ئێمە مەبەستمان لەسەرەکەیە کە خوای پەروەردگار لە نیشانە و ئایەتەکانی خوای پەروەردگار ئەوەیە کە بەڕاستی کە ئافرەت و پیاوی دروست کردووە چۆن و بەچی شێوازێک بۆ تێکەڵکێشیەکی زۆر زۆر جوان لەگەڵ یەکترە. بۆچی لیتەسکونوا ئیلەیها؟ لیتەسکونوا بۆ حەساوەی ژیان. ئەی باشە بۆ ئەم حەساوەیە نیە لە ژیانی خۆماندا، بۆ ئێمە فراموشی ئەو حەساوەیەمان کردووە لە نێو بازنەی خێزانی خۆماندا، وەکو باسمان کرد لەبەر ئەوەی کە ئێمە بەڕاستی نەمانتوانیوە بە یاسای قورئانیش بکەین، وەروها نەمانتوانیوە ئەو بازنە جوانەی کە پێویستە بۆ نێو ژیان و پەرژینی خێزانیدا ئێمە بتوانین بێنینەکایەوە. بۆیە دووبارە پێویستە کە ئێمە دەستبارگر لە ژیانی خۆمانە، وەروا پەرژینی دەوری خێزانمان بکەینە گوڵ و گوڵزاری لە یەکتێگەیشت و میهرەبانی لەگەڵ یەکتردا، بۆی بتوانین ئەم گرفتاری و فرمێسک و ناخۆشیانەمان بگۆڕین بە خەندە و پێکەنین و خۆشەویستی لەگەڵ یەکتردا. بە ڕێزان و خۆشەویستانم بەرنامەی ئەمجارەمان ئابەم شێوازە کۆتایی هات، تا بەرنامەیەکی تر بەخوای میهرەبان تانەسپێرین. وەسەلامو عەلەیکم و ڕەحمەتوڵڵاهی وەبەرەکاتوو.